هاوڕێیان ێژام کاتتان باش. دادگای تاوانەکانی هەولێر لە مانگەدا شوباتی 2021 سزای 6 ساڵ زیندانی کردنی بەسەر پێنج ڕۆژنامە نووس و چالاکەوانی مەدەنیدا سەپان. ئەوانی شێروان شێروانی، گوهدار محەممەد، ئەیاز کەرەم، شوبان سەعید و هاریوان ئیسا بوون. تاوانەکەیان بە جۆرەی بڕیاری دادگا هەوڵدان بوو بۆ تێکدانی ئاسایش و سەقامگیری هەرێمی کوردستان. من ڕێبوار فەتاحم، بایەخم بە بابەتی ڕۆشنبیریە. سوپاسیەوە دەکەم گەر سەبسکرایب ئەم کەناڵە بکەن. ئەم بەشەم تەرخان کردووە بۆ لێکدانەوەی ئەو مادە قانونیەی کە پێنج کەسەکەی پێ حکم دراوە. ئەویژی ئاسای ژمارە 21 ساڵی 2023ە کە دیارە هەموار کراوی مادەیەشی قانونی سەردەمی باسە مادەی 156 لە قانونی سزادانی عێراقی. مادە ئەسلەکەم لە خوارەوە بە زمانی عەرەبی داناوە. بازارێ سەیری دەقی مادەکە بکەین کە من لە وێبسایتی پەرلەمانی کوردستانەوە وەرگرتووە. ئەمە دەقەکەیە: مادەی 156 لە یاسای سزادانی عێراقی ژمارە 111 ساڵی 1969 هەموارکراو لە کار دەخرێ و ئەمەی خوارەوە لە هەرێمی کوردستانی عێراقدا جێی دەگرێتەوە. واتە ئەو مادە قانونیەی سەردەمی بەعس کە لە خوارەوە بە زمانی عەرەبی دامناوە هەموارکراوە، بڕاستکراوەتەوە بۆ بەم دەقەیەکی ئێستای خوێنمەوە. هەر کەسێ بە دەستی ئەم قەست و بە هەر شێوەیەک دەبێ ببێ لە کارێکدا تێوەگلێ بە مەبەستی زیاندان لە ئاسایش و سەقامگیری و سەروەری دام و دەزگاکانی هەرێمی کوردستانی عێراق ببێتە هۆی کەوتنەوەی ئەو زیانە بە بەندکردنی هەتا یان بە بەندکردنی کاتی سزادەدرێت. بۆ ئێوە نازانم، بەڵام من بەڕاستی هیچی تێناگەم. بڕوا ناکەم هیچ دادوەرێکیش بتوانێت کار بەم دەقە بکە، چونکە هەرچی مانای هەبێ نیەتی. مەبەستم مانای قانونی نییە بازاری وازدەوە بژێنین، مەبەستم مانای زمانەوە نییە. نازانم بە چ زمانێ نووسراوە، لە کوردییە چییە؟ بەس بە کوردی مانای نییە. ئێستا کەم کەم هەوڵ دەدەم بزانم ئایا چۆن دەتوانین ئەم دەقە پڕمانا بکەین. من دەقی مادە قانونیەکەم کردووە بە چوار بەشەوە، بەش بەش لێیان دەکۆڵمەوە بەو هیوایەی کە بتوانین مانایەکی پێبەخشین. ئەمە بەشی یەکەمی مادە قانونیەکەیە. هەر کەسێ بە دەستی ئەم قەست و بە هەر شێوەیەک دەبێ ببێ لە کارێکدا تێوەگلێ. دیارە وەک گوتم هیچ مانایەکی نییە. خۆگەر بە کوردی بینووسمەوە، ڕەنگە ببێ بەمە هەرچی کەسێک بە هەرچی ڕێیەک بە مەبەست بەشداری کارێک بکات. بۆچی وا دەڵێم؟ دەستی ئەم قەست بەڕاستی لەوێدا بەکار نایەت. بە دەستی ئەم قەست ئاسایشی وڵات تێک نادرێ، بەڵکو بە مەبەست تێک دەدرێ. من دەکرێ بە دەستی ئەم قەست پەرداخێک پشێنم، بەڵام ناتوانم بە دەستی ئەم قەست ئاسایشی وڵات تێک بدەم یا ئاشتی ماڵێک تێک بدەم، بەڵکو بە مەبەستێکی دەدەم. ئەمە لێرا دەستی ئەم قەست. بە هەر شێوەیەک دەبێ دیارە مانای نییە، شێوە نییە. کەسێک مەبەستێتی بەڕێیەک پیادە دەکا، کەواتە هەرچی کەسێک بە هەرچی ڕێیەک شێوە شتێکی دیکەیە. لێرەدا دەنووسێ لە کارێکدا تێوەگلێ. ئەگەر لە کارێکدا تێوەگلێ، بەڕاستی تاوانی زۆر نییە، چونکە تێوەگلاوە، خۆی نەیکردووە. کەسێکی دیکە، گرووپێکی دیکە یان بەڕێکەوت تێوەی گلاوە، بەشداری نەکردووە. ناکرێ کەسێک حکمێکی قورسی بەسەردا بدرێ گەر لە کارێکەوە بگلێ. بۆیە من گۆڕیومە بەوەی بەشداری کارێک بکات. ئەوە بەشی یەکەمە. ئێستا سەیری بەشی دووەم دەکەین. بەشی دووەم دەڵێ بە مەبەستی زیاندان لە ئاسایش و سەقامگیری و سەروەری دام و دەزگاکانی هەرێمی کوردستان. لێرا گرفتێکی زۆر گەورە هەیە. واز لە ڕێنووس بهێنین با. زیان
بدامو دزگاه دا گهن جید بلام زیان لأسایش و سقام جیری نا گهن جید زیان لسروری نا گهن جید لیر دا دوشت تیکل بوا آسایش سقام جیری و سروری حریمی کردستان لگل زیان گهن دن بدامو دزگاه کانی حریمی کردستان دیار نابید حکمی زیان گهن دن بدامو دزگاه وکو تیگدانی آسایش سقامجیری و سروری حریمی کردستان بی لقانونکی بعث دا زور رونا او دامو دزگای تیدانیه باب زانین اما چی لیب کین زیان لدامو دزگا دا گین ری آسایش سقامجیری و سروری تیگ دادری یا پیشیل دکرید تو آسایش تیگ دادی زیان با آسایش نگینید کواته د به بم جوړه بیت بم بستی زیان گیاندن بدامو دزگاو تکدانی آسایش سروری و سقامجیری حریمی کردستان بشی سی هم ماده کدلی به بیته هوی کوتنوی او زیانه دیار زیان نا کویته و زیان ددری کس زیان ددا شتی کد کویته و بونونه اگر د کویته نک زیان او دستواجه هیچ پیوندی با تکست کونی وکو هاتوه لویده پیوندی ما ده کونی گر کوشش بکین رنگ بزانین بو چی او دستواجه لویده او دستواجه لویده بو اوی دو جور تیگدانو زیانگاندن جاب کاته و بو نمونه کست ساقی لوریه بریشی دبچره خوی دکات بناو وزارتی برگری عراق دا لبغداد اما تروریز نیا اما بریکی پتراو بلام کسی چی دی که گروپی چی پیک و ناو دیوید بومبیک لنیو وزارتی برگری دا پچینی اما کاری چی تیک دارا ناکریه معمالی سیاخ که بو بکرید او دستواجه ابی او مانای ببخشید دنا هیچ بایخی چی نیا دبوای بیو تایا بو نمونه آمانج لو کارا انقستا او زیانو تیگ دانه بیت که بر راستی پیویستی جنا کت چون که قانونکا ببی اوجرونه وکو دواتر لشیده دمو بشی چوارمی ماده قانونیکا ببن کردنی حتا حتا یان ببن کردنی کاتی سزاده درید من بو مایوام دنوسی بزیندانی کردن بدریجی جیان یان بو کاتی چی دیار سزا دادرید. دریجی جیان یا life imprisonment لغولاتی که بغولاتی چی دی که دا گوره لحنده ولاد بیستا بیستو پینجا پانزه یا زیندانیش بو کاتی چی دیار اگوره بجوری ولاد. کواتا ماده قانونی که بمجوری لید. هرچی کسیک به هرچ ریک بجداری کارک بکات بما بستی زیان گیندن بدامو دزگای یان تیگدانی آسایش سقامجیری و سروری حریمی کردستان بزیندانی کردن بدریجی جیان یان بوکاتی چی دیار سزاده درید. استا قانونک رونا بلام اشتا زور رون نیا هندی چی که بینای لسر دکم. خوگ براوردی اما بما دا اصلیک بکین ما دا اصلیک آلیا چی هر کسی بدستی انقستو به هر شیو یک دبی ببی لکار یک داتی و گلی بمبستی زیاندان لآسایش و سقامجیری و سروری دام و دزگاکانی حریمی کردستانو ببی تهوی کوتنوی او زیانا ببند کردنی حتا حتا یان ببند کردنی کاتی سزاده درید. و هیچ لروی زمان و بیمانایا هیچ لوجیک کشیتی دانیا بلام هیشتنوی بشی سی ببی تهوی کوتنوی او کارا ماده که پوچ دکاتو بوچی چون که اگر کسی با دستی انقصد بیوی کاری بکاتو کارکی با انجام نگات کارکی نبیت خوی کتنوی او زیانه حکم نادید ماده که وادلی کواتا او پینچ کسا لبروی که کارکیان با انجام نگیان دوا نبی حکم بدرین چون که ماده که وادلی کردویتی با مرچ که دبیه او کارا که بارشی و یک بو بیه ببیت هوی کتنوی او زیانه
بەڵام هیچ زیانێک لە چالاکی ئەمانەوە وەکو خۆی هەڵێ نەکەوتۆتەوە. هیچ زیانێک نەدراوە کەواتە تاوانبار نین. گەرمان دەقانونیەکە بکریا بە دوو بڕگە ڕەنگە مانە بەخشتر بووایە، وەکو نیشانم داوە هەرچی کەسێک بە هەرج ڕێیەک بەشداری کارێک بکات بە مەبەستی یەکەم زیانگەیاندن بە دام و دەستگا و دووەم تێکدانی ئاسایش سەقامگیری و سەروەری هەرێمی کوردستان بە زیندانی کردن بە درێژی ژیان یان بۆ کاتێکی دیار سزا دەدرێت. بەڵام گرفتی مادە قانونیەکە لەوە قوڵترە زیانگەیاندن بە دام و دەستگا نابێ بخرێتە پاڵ تێکدانی ئاسایش سەقامگیری و سەروەری. دوو بابەتی جیاوازن. ئێستا با سەیری ئاسایش و سەقامگیری و سەروەری بکەین. لە سەردەمی ڕژێمی بەعزدا هەندێک چەمک بەکاردەهێنرا لە قانوندا بۆ ئەوەی دەستی ڕژێم ئاوەڵا بکات بۆ هەر کەسێک کە بیەوێت حکمێکی بەسەردا بدات، بۆ نمونە ئاسایشی نیشتیمانی، سەقامگیری وڵات، سەروەری وڵات، یەک پارچەی خاک. ئەمانە بەڕاستی چەمکی قانونی نین، خۆ ئەگەر بەکار بهێنرێن یەکەم کاری دادوەر زۆر زەحمەت دەکات. بۆچی؟ لە وڵاتێکی وەکو عێراقدا کە قانون پشت بە دەق دەبەستێت، دادوەر ناتوانێت لە دەقێکی قانونی لابدات. بە پێچەوانەی وڵاتانی دیکەوە، بۆ نمونە بە پێچەوانەی بەریتانیاوە، ڕاستە دەق هەیە، بەڵام دادوەر یا دەسەڵاتی دادوەری دەتوانێت بگەڕێتەوە بۆ کەیزی پێشتر بۆ پێشینەی قانونی. لە عێراقدا زۆر کەم دادوەر پێویستی بەوەیە کە بگەڕێتەوە بۆ پێشینەی قانونی بۆ دەقێک بۆ بڕیارێک کە دادوەری پێشتر داوێتی. لەبەرەوە ئەم چەمکانە کاری دادوەر گەلێک سەخت دەکات. دەقی قانونی پێویستە زۆر ڕوون بێت. با سەیری ئاسایش بکەین. تێکدانی ئاسایش چییە؟ ئایا ئەگەر من لە BBC دەرکەوتم و ڕەخنەم لە حکوومەتی هەرێم گرت ئەوە تێکدانی ئاسایشە؟ یان ئەگەر دڵشاد مەریوانی زمانی کوردی بە سکریپتی لاتینی وتەوە ئەوە تێکدانی ئاسایش و یەک پارچەی خاکە؟ دەتوانین بەردەوام بین لە هێنانەوەی نمونەی لەم جۆرەدا کە هەمووی پیشانی دەدات ئەم چەمکانە چەمکی قانونی نین، پێویستە ڕوون بکرێنەوە. ئێستا بەراوردی مادە هەموارکراوەکە لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە مادە قانونیەکەی ڕژێمی بەعز دەکەم کە مادەی 156. من مادە قانونیەکەی ڕژێمی بەعزم وەرگێڕاوەتە سەر زمانی کوردی بۆی بتوانین بەراوردی بکەین لەگەڵ مادە هەموارکراوەکەدا. مادە ئەسڵیەکە دەڵێ هەرچی کەسێک بە مەبەست کارێک بکات کە زیان بە سەروەری و یەک پارچەی وڵات و سەلامەتی خاکەکەی بگەیەنێ کارەکەش هەر بۆ ئەو ئامانجە بێ بە سزای لە سێدارەدان دەگەیەنرێ. مادەیەکی ڕوونە، هیچ جێی گفتوگۆ نییە. ئەوەی جێی گفتوگۆیە سەروەری و یەک پارچەیی و سەلامەتی خاکە. ئەمانە چەمکن ڕژەمی بەعس وەکو بۆمبێک لە ناو قانونە دایناون بۆ ئەوەی هەر کەسێک لەگەڵ ئایدۆلۆجی بەعزدا نەگونجێت لە زیندانی تون بکەن یان لە سێداری بدەن. گرفتی دەقە کوردیەکە لەوەدایە کە کۆنسپتێکی دیکەیان بۆ زیاد کردووە کە ئەو کۆنسپتە لەوێدا جێی نابێتەوە. ئەویش دام و دەستگایە. زیانگەیاندن بە دام و دەستگا ناچێتە ئاستی ئاسایش سەقامگیری سەروەری. بۆیە قانونەکە تێکچوو هیچ مانای نەماوە. گەر بۆ دواجار قانونەکە لەم بەشەدا بخوێنمەوە بۆ بیرمان بکەوێتەوە کە ئەمە قانونێکی سەرلێشێواوە، ناتوانرێت حکمی پێ بدرێت. قانونەکە دەڵێ هەر کەسێ بە دەستی ئەنقەست و بە هەر شێوەیەک دەبێ
ببێ لە کارێکدا تێوە گلێ بە مەبەستی زیاندان لە ئاسایش و سەقامگیری و سەروەری دامۆدەزگاکانی هەرێمی کوردستان و ببێتە هۆی کەوتنەوەی ئەو زیانە بە بەندکردنی هەتاهەتا یان بە بەندکردنی کاتی سزا دەدرێت وەک دەبینین بێمانایە. ئێستا هەموو بەشەکە لە چەند خاڵێکدا کۆ دەکەمەوە لە ڕووی زمانەوە مادە قانونیەکە بێمانایە. زیان بە دامودەستگا و ئاسایش و سەقامگیری و سەروەری هەرێم تێکەڵ کراوە کە دوو کۆنسێپتی جیاوازن بە یەکۆ کۆ نابنەوە. هەر بۆیە مادەکەی ڕژێمی باس پێشەوەی هەموار بکرێتەوە دامودەستگای تێدا نیە. بەشی سێهەم لە مادەکە ببێتە هۆی کەوتنەوەی ئەو زیانە یەکەم بێمانایە، دووەم نەبەستراوە بە مادە قانونیەکەوە، سێهەم مادە قانونیەکەی پووچ کردۆتەوە. دیارە مەبەست لە بەکارهێنانی چەمکی ئاسایش سەقامگیری سەروەری دەست ئاوەڵا بوونی ڕژێمێکە بۆ داکۆچی کردن لە ستەم و هێشتنەوەی ستەمکاری. من سوپاسیەوە دەکەم کە لەم بەشەدا هاوڕێم بوون. هەتاکو بەشێکی دیکە ئارام و کامەران بن لەگەڵ فێز و خۆشەویستی ڕێبوار فەتاح.